سڵاوێکمان بۆ ئەم کەروانەیە. لە درێژەی کار و چالاکییەکانیان بۆ سەرخستنی لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی، ئەنجومەنی خەلیفانی کۆمەڵ بە ئامادەبوونی جەماوەرێکی بەرچاو، کۆڕێکی جەماوەریان بۆ سۆران عومەر ئەندامی پەرلەمانی کوردستان سازکرد. لە بانگەشەی هەڵبژاردن بۆ لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی و کاندیدەکانی، ئەوڕۆکە میوانداری بەڕێز کاک سۆران عومەرمان کرد کە لە ئێوارە کۆڕێکدا باسی لە گۆڕانکاری کرد و چۆنیەتی گۆڕانکاریکردن لە ناو کۆمەڵگەدا. کۆمەڵی ئیسلامی تا دوا مەنزوڵ. سۆران عومەر لە کۆڕەکەیدا تیشکی خستە سەرئەوەی هاوڵاتیان ئەو دەرفەتەیان هاتۆتە پێش کەوا دەستەڵاتدارە گەندەڵەکان سزا بدەن کەوا بەردەوام خەڵکی کوردستانیان برسی کردووە و چەوساندویانەتەوە. پێویستە بەدەنگی خۆیان نوێنەرە ڕاستەقینەکانیان لە کۆمەڵی ئیسلامی کوردستان هەڵبژێرن. بینیوتانە بە سێ نوێنەری ئێمە لە بەغدا، مامۆستا ئەحمەد و کاک زانا ڕۆستایی و مامۆستا سەلیم شوشکەیی، قەڵایەکی گەورە بوون بۆ خەڵکی کوردستان لە بەغداوە لە هەموو ئەو کاتانەی کە پێویست بووە لە سەنگەری بەرگریکردنا بن لە خەڵکی کوردستان بەبێ جیاوازی بەرگریان کردووە. سەیرم لێدێ خەڵکێک بستە ئەرزێکی نەبێ لەم هەرێمی کوردستانا لەسەری بژی، بچێ دەنگ بداتەوە بە یەکێک کە بە سەیارە بە ماڵەکەیا یەک سەعات بگەڕێیت ناتوانی هەمووی ببینی، ئەمە سەرۆکی حکومەتەکەت بێ، بچی دەنگ بدەیتەوە بە نوێنەرەکانی کە ئەو حیزبە دایناوە، پێیشت وابێ گۆڕانکاری دروست ئەبێ، نەوەڵا هەتا ماوی ئەبێ بێ بستە خاک بی، بێ بستە زەوی و بێ شوێنی نیشتەجێ بوون بی لە هەرێمێکا دەنگ بدەی بە سەرۆکێک، دەنگ بدەی بە جێگری سەرۆکێکی حکوومەت کە هەردووکیان لەسەر تاڵانکردنی ئەم وڵاتە دەستیان تێکەڵ کردووە و باکیان بە ژیانی خەڵک نییە. یەک مانگ پاسەوانەکانی سەرۆکی حکوومەت و جێگری سەرۆکی حکوومەت نەسریەکەیان کە وەری ئەگرن بە قەر مووچەی 8 ملیۆنی 2 ساڵ و نیوی ئەندام پەرلەمانیەکە ئەلەم کاتا کە قەیرانی داراییە لە کاتێکا پەرلەمانتار ئێستە 8 ملیۆن وەرناگرێت 75% ی مووچەکەی بڕدراوە. تۆ بێی جارێکی تر باوەڕ بەوە بهێنی پارە نییە لەم وڵاتە، دەنگ بدەیتەوە بەمانە، داواش بکەی بۆ گۆڕانکاری دروست نابێ، بۆ ئێوە داکۆکی لە خەڵک ناکەن، بۆ ئەم وەزعە چاک ناکەین، ئەم وەزعە چاکەکەین ئەگەر ئێوە پشتیوان بن. بەقەدەر ئەوەی ئێوە پشتیوانیمان لێ بکەن، ئێمە دەتوانین مافەکانتان بۆ وەرگرینەوە، ئەو مافانەی کە هەمووی کەڵەکە بۆتە سەریەک، ئەگۆ پرسیارێکی لە خۆتان ناکەن؟ لەبەرچی هیچ موشکلەکی بەینی هەرێم و بەغدا چارەسەر نەبووە لە 2005 ەوە؟ ئەگەر ئەو بەڕێزانە بۆ چارەسەری کێشەکانی خەڵکی کوردستان لەوێ بان، ئێمە ئێستا کە پەرلەمانێکی نوێ هەڵەبژێرینەوە، ناچین لە 2005 ەوە پێدا بێینەوە، چەند مەشاکل هەنە هەمووی خڕبیتەوە سەر یەک، دەبێ ئێستا ئێمە چارەسەری بکەین. چاوەڕوانی سەرکەوتنەکی گەورە بۆ لیستی کۆمەڵی ئیسلامی دەکەین، بە پشتیوانی خوای گەورە، بە دەنگی ئێوە. کۆمەڵی ئیسلامی کوردستان خاوەن هەڵوێستی خۆی بووە و هەمیشە لە بەرەی گەلدا بووە و ئامانجیەتی ژیانێکی خۆشگوزەران بۆ هاوڵاتیان دابین بکات، بۆیە ئەوەی پێویستە لەسەر هاوڵاتیان ئەوەیە دەنگ و متمانەی خۆیان بە کۆمەڵ بدەن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.